جمله انا كانوا لا بروسي جاكر نو دنگدان يجدا لا كركوك هشتا صندوق دنگداني نو چكان باشوري كركوك بوي بوني گومان اسكالا لسريان قرديلي سوريان لدراو برر رواني بغداد بكرين بودو بارج ماركرد نو يان چاوديري كي كيتيش نگراني خويل ولستا خسترو راگين بيويستا صندوق كان هر لكركوك بينيان بو بكرين نگ بردرين بو شوني ديكا با بيو زانيراني كلا سرچاو شي بار بكرا ود اسكنالي كركوك توا دو جاكر نو جمار صندوق تيبد لناوندي عرفه كا زربا اندن جینا و چی عرب و ترکمنشینو لستی 266 شرکتی نشتیمانی کردستان زیاتر لە 4000 دنجی بدەسێناوا جاکردنەوەی دەنگدانی تایبەت لە کەرکووک دەستی پێکردو لە یەکەمین ڕۆژیشدا یەکێتی نیشتیمانی کوردستان ڕیکۆردێکی دیکە دەشکێنێت پروسی جاکردنەوەی دەنگدانی تایبەت لە کەرکووک و لە ناوەندەکانی عەرەفە و ڕەحیماوە بە پێی وتەی چاودێران ئاسایی بەڕێوە چووە و بە پێی ئامارەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دەنگی بەرچاوی بەدەستهێناوە لە ساعەت 8:30 بەیانی دەستکرا بە فەرزکردنی دەنگی تایبەت لە قاعەی سێواتە لە قاعەی عەرەفە دەنگە تایبەتەکان لێرەیە دیارە لێرە 33 ڕەزمە هەیە دابەشکرا بەسەر 33 ڕەزمە تاکو ئێستا 8 ڕزمی جیاکرێتەوە یەکێتی نیشتیمانی کوردستان لە پێشی هەموو لیستەکانەوەیە تاکو ئەم دەقەیە لە کۆی هەشتەکە نسبەیەکی زۆر باشمان هێناوە لایەنەکان هەموو تەوازیان لێرانە نوێنەری کیانی سیاسیەکان هەموویان مەوجودن و پرۆسەکە بەڕێکی ڕوا و بە شەفافیشە و تاکو ئێستاکە 38 سنوق لەم ناوەندە قردێلەی سووری لێدرا و ڕەوانەی بەغا ئەکرێ و باقی سنوقەکانی تریش دیارە بەشی چانشمە قردێلەی زەردی هەیە و باقیەکەیشی قردێلەی سەوز کراوە هەشتا سندوقی دەنگدانی ناوچەکانی حەویجە و ڕیاز و عەباسیە بە هۆی سکاڵا و پێشەلکاری تێدا قردێلەی سووریان لێدراوە و بڕیارە ڕەوانەی بەغدا بکرێن بۆ دووبارە هەژمارکردنەوەیان ڕێگا پێدراوی لیستی یەکێتی نیشتیمانی کوردستانیش مەترسی ڕەوانەکردن و هەژمارکردنەوەی دەنگی ئەو سندوقانەی لە بەغدا خسته رو به شرط ایمه تصویر من لا جنت شو بودن دان یعنی تصویری شی زور بنا بزیش ان کردو حتی دنگ کان ایمش لسنو خادر ان کردو ک نردی ان تی اینه بو یعنی سنو خ 15 ورقی نقصانه هي 8 ورقی نقصانه امانه دنگ ایمن دنگ دراو به دسور نسب دین استعمال لی اندر کردو یعنی بی بن بو بغا ایمن لو اترسین بس یتا بغا ان دنگانه بو عرف حساب کرید طبعا ایمه انتخابات کین ما انتخابات چی نزیبه با پی ئاماریەک دەنگدانی تایبەت لە کەرکووک بە سەر 33 ڕۆژمە دابەش کراوە لە یەکەمین ڕۆژی جیاکردنەوەی دەنگە تایبەتەکانیشدا لە کوی 22 ڕۆژمە یەکێتی نیشتیمانی کوردستان 4500 دەنگی بەدەست هێناوە و لە ڕیزبەندی یەکەمی تەواوی لیستەکانی دیکەدایە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک پرۆسەی جیاکردنەوەی دەنگدانی تایبەتی پارێزگای سلێمانی بۆ ئەنجومەنی نوێنرا